حەسەن زیرەک لە کاتی تۆمارکردندا کاغزێکی بەدەستەوە بوو، لە کاتی گۆرانی وتندا زوو زوو تەماشای دەکرد، بۆیە گومانی لێکرا و ڕاپۆرتی لێدرا بەوەی حەسەن زیرەک ڕاست ناکات کە دەڵێت خوێندەواریم نییە. جەمال جەلال لە درێژەی گێڕانەوەکەیدا دەڵێت، لێکۆڵینەوە لەگەڵ زیرەکدا کرا، بەڵام ئەو لە لێکۆڵینەوەکاندا بە شەرمەوە کاغەزەکەی پیشان داین کە بینیمان نووسین و هۆنراوەی گۆرانییەکەی نەبوو، بەڵکو وێنەی ژنێکی بە قەڵەم ڕەساس کێشابوو، زۆر جوان وێنەکەی کێشابوو، کاتێک لێمان پرسی کێ ئەم وێنەی کێشاوە؟ زیرەک لە وەڵامدا وتی، خۆم کێشاومە. گەر لە دەشتی میحنەتا و خەمانە ئەمان ئەمان هی ئەمان.